وەکو گوتیارێکی خەڵکی داخۆ گەنمم هەیە، گەمەکەم هێناوە بۆ سایلۆ بۆ 4 ڕۆژە سیارە بە بارە وەستاوە. ئەوەتانێک کتابم هەیە، کتابەکانم لە قایمە مەوجودە، ناوم مەوجودە، هێشتا سیارەکان نەچۆتە سەر. دوێنێ هاتوومەتە لای مدیری سایلۆ، وتی بەیانی زۆر کەمە دوێتای سەنم پێ زۆر ئەوە شەموو 2 ڕۆژی ماوە، بەیانی سایلۆ داخرێت. ئێمە نازانین بۆ تۆ بچین. مشکلەکەمان زۆر زۆر گەورەیە، داوامە لێتان بە زووترین کات ئەم کێشەیەمان بۆ حەل کەن، بۆ وەزیری تجارە، وەزیری زراعە بگا پێمان ئەم کێشەیەمان بۆ حەل کە. ئێستا مدیری زراعی کە دوو کاتوە کردوویەتی بە تابوون یەک وەکو بازیخانە. ئەمە زۆر زۆر شتەکە زۆر زۆر بۆ ئێمە خراپە. من ناوم لە قایمە هەیە، بۆ ئەم کردە تابوون دا بڕۆم دووبارە بوەستمەوە لەسرە. من سرەکەم مەوجودە و سیارەکانشم مەوجودە، یعنی بۆچی ئەمە سیارە دێ لەم داوای کە لە ژوورێ لەکانێ ماوەتەوە؟ وەڵی خوا قبوڵ ناکا، خوا بیانگرێ بەشکم بۆ فاتمی ئەحمەد. داواکەم ئەم کێشەیەمان بۆ حەل کەن بە زووترین کات. زۆر زۆر سوپاستان ئەکەم. بەڵێ ئێوە خۆپیشاندانتان کرد ڕێگاکانمان کرد، ڕێگای کەرکووک داخۆکمان بەستەوە بینە لە لای ساینەکە زەناس، بەڵێ بۆی کێشەکەمان حەل بێت و هات مدیر زراعی کەرکووک هاتە ئارامانەوە، بەڵام چییە کردێ دابوو تاپوش لە سارحی ڕەنگی هیچ باش نییە. بەڵێ هەم لەسەر قاینەکەی تەمان هێمین باشترە. بەڵێ کەواتە سبەینێ 5ی مانگە دوا ڕۆژە بۆ وەرگرتنی گەرمی و جوتیاران. بەڵێ وایە بەیانی ڕۆژە ڕۆژی جومعە سایلۆ داپێ سەعات 12ی نیوەڕۆ، ئەگەر بێتۆم گەرمانی منێت بۆ تۆ بیبین نازانم وەڵڵاهی تر ئەوە ئەم کێشەیەمان بۆ چارەسەر بکەن زۆر زۆر ممنونتان بێت.